کۆبوونەتەوە و دەیانەوێ شەوگاری درێژی زستان بە کۆڕ و کۆبوونەوە و شەوچەرە بەسەر بەرن. ئامادەکاری بۆ دروستکردنی کونج و خورما دەکەن. سەرەتا کونجەکە دەبرژێنن، پاشان خورماکە ئامادە دەکەن. دواتر کونجی و خورماکە تێکەڵ دەکەن و بە دنگ و میل دەیکوتن. ئێمە ئاوا زمسانان جاجار کۆینۆ بۆ کونجی خورما، ئەمە کەلتورێکی کۆنە. لە پێشا کونجەکە ئەبرژێنین تا تەواو ئەبرژێ، دوای ئەوە ناوکە خورماکە جارۆ ناوکشی دەرەکرێ، جارۆ دەرش ناکرێ، احتیادیە. دوای کە ناوە میلەوە کتونێکە کونجی خورما و شەوانی زمسان ئاوا کۆینۆ و. شەوی زمسانە هەر جارە ئەی لە ماڵی برادەر و دۆسێکە، هەر شەوێ لە ماڵی دۆسێکە دانیشینۆ و کۆ کونجی و خورما و دەمەتەقە و گۆرانی و شمشاڵ و هەم کڵاوێن و ئەو شتانە محێفز و دانیشین دەمەتەقەیەکی خۆشەکەین لەگەڵ ئەم برادەرە خۆشەویستانە و بۆ یادگارێ مێنێتەوە و. کوتانی کونجی خورما هێز و بازووی دەوێ. کونجی و خورماکە هێندە دەکوتن تا ئەو کاتەی ڕۆنی لێ دەچۆڕێ. بەشێکیان سەرقاڵی کوتانی کونجی خورما و بەشەکەی تریشیان سەرقاڵی یاری محێبسن. ئێمە زۆربەمان ئەسپ سوارین، بە شەوان خڕەبینەوە لێرە، هەر جارەو لە ماڵێک خڕین و کونجی خورما و محێفز و کڵاوێن و بەمانەوە خۆمان سەرقاڵەکەین بەم وەزعە ناخۆشە، خۆ دەزانین وەزعەکەی لەم ڕۆژە زۆر ناخۆشە و ئیتر بەمە کاتەکەمان شەوی زستان بەسەرەبەین. لەگەڵ کوتانی کونجی خورمادا سەرقاڵی گۆرانیوتن و گێڕانەوەی نوکتەی کوردەوارین. دوای کوتانی کونجی خورما، کونجی و خورماکە دەردەهێنن و بەسەر بەشداربووانی شەوچەرەکەدا دابەشی دەکەن. ئێمە شەوچرەی گەرمیان بە کونجی خورما و بە مەحێفز و بە کڵاوێن بەسەرەکەین و ئەم شەوچرەی گەرمیانشە زۆربەی لە زستان ئەیکەین، لەبەرئەوە زستان شەوەکان درێژە، ئێمەش بەم کاتەکەمان بە کونجی خورما بەسەرەبەین. شەوچەرە و کونجی خورما بەشێکە لە کولتووری کۆنی کوردەواری کە بەهۆی تەکنەلۆژیا و گۆڕانی ژیانی کۆمەڵایەتییەوە خەریکە ئەم کولتوورە لەناو دەچێت، بەڵام ناوبەناو لە هەندێک ناوچەی کوردستان ئەم کولتوورە زیندوو دەکرێتەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.